بەردەوامە بینە چینە تەوەری دووەمی بەرنمەکەمان. لە هەڵەبجە تقریبان نزیک بە 10 ڕۆژ لەمەو پێش، هەفتەیەک بۆ 10 ڕۆژێک. مانگ تقریبا. بەڵێ، بە تای بەروارەکە نەڵین لە خۆمان و دوایی تووشی عیبەش ببین. وانە سارە؟ ئەرە بۆ هەرڵم سارە. پرۆژەیەک ڕاگەیەنرا کە پرۆژەی سەلامەتی ڕێگاوبان بوو. هەڵەبجە ئێستا پارێزگایە و هەموو بەڕێوەبەرایەتیەکانی تیا، یەکێک لەو بەڕێوەبەرایەتیانش بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای هەڵەبجەیە. ئەمڕۆ قسە و باسەکەین لەسەر کێشە و گرفت و پێداویستی و یاخود ئەو کەم و کوڕیانەی کە هەبن، یاخود ئەو چالاکی و خزمەتانی کە بەڕێوەبەرایەتیەکە ئەیکا لەو شارەیە. جا مقدم سەڵاح عەلی، بەڕێوەبەری بەشی ئەندازەی هاتوچۆی هەڵەبجە، ئەمبانی ڕاستەوخۆ لە هەڵەبجە لەگەڵمانە. زۆر سپاس کاک مقدم سەڵاح بۆ بەشداریکردنت. ئەمەوێ پێشووی باسی تەوەرەکە بکەین و پرسیار لەسەر ئەو بابەتە بکەین، پێم بڵێ وەکو بەڕێوبەرایەتی لە هەڵەبجە ئێستا بەڕێوبەرایەتیەکەتان تەواو کاملە و هیچ نەقس و کەم و کوڕێکتان نییە وەکو بەڕێوبەرایەتی لەو شارەیە کە لە دوای بوون بە پارێزگای شاری هەڵەبجە؟ سڵاو، بەیانیتان باش. دیارە بەڕێوبەرایەتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە لە سەرەتای دەست بەکاربوونیوە لەسەر ئەو میلاکەی کە پێشووتر هەبووە بۆ بە بەڕێوبەرایەتی، دیارە هەموو ئەفسەرەکان و کارمەندەکان لە بری ئیشێک چەند ئیشێک دەکەن. ئێستا بۆ نمونە خۆم بەڕێوبەری بەشی ئەندازە و لێپرسراوی بنکەی هاتوچۆی، هەموو ئەفسەرەکان دوو بەش، بەشێک و هۆبەیەک بەڕێوەبەن لەبەر کەمی میلاکات و هەروە لەگەڵ کەمی میلاکات ئێمە پێویستمان بە دامەزراندنی بە شێوەی کە هەمیشەیی بێ، بە شێوەی گرێبەست بێ، ئەندازیار بێ، بە ئەندازیاری ڕووپێوی بۆ بەشەکەمان و ئەندازیاری میکانیکی هەر پێویستەکە بۆ بەشی ئەندازەی هاتوچۆ، لەگەڵ بەشی ئامی میرۆ ئامێرسازی پێویستمان بەو دوو ئەندازارێشە بێت و لە سەرجەم هۆبە بەشەکانە کەمی میلاکاتمان هەیە. باشە کاک سەڵاح، دەمێ پرسیاری ئەوەت لێ بکەم، ئەم پرۆژەی کە کەوتۆتە بواری جێبەجێکردنەوە لە پارێزگای هەڵەبجە بە ئەنجام دەگەێنرێ، تەنها لە سەنتەری شار دەکرێت، ئەی پلانتان نییە بتانەوێت لە با بڵێین جادەکان و شەقامەکانی دەرەوەی هەڵەبجاوە بکەن؟ یاخود وەکو دەزانین کە هەڵەبجە ناوچە گەشتیارەکانی دیکەشی زۆر لێوە نزیکە، بۆی بتوانن ئەمەش بکەن و بۆیە بە خزمەتێکی زیاتر بە هاوڵاتیان و شۆفێرانیش بگەێنێت؟ بەڵێ، دیار ئێمە حەزەکەم سەرەتا باسی بەشەکەمان بکەین. بەشی ئەندازی هاتووی پارێزگای هەڵەبجەی شەهید پێ 14 کارمەندی گرێبەست و هەندێک لە ئامێری پێداویستی هێڵکاری بۆیاخ و بۆیاخی گەرم و بۆیاخی سەردی بۆ دابین کراوە. لە 2000 مانگی دوی 2022 دا من لەگەڵ 10 کارمەند لەو 14 کارمەندە دەست بەکار بووین و سەرجەم شەقامەکانی سنووری پارێزگای هەڵەبجە هیچ جیاوازێکی لێ ناکەین، هەمووی کاری تیا دەکەین. ئێمە لە ماوەی 3 ساڵدا، ئێمە لەم ماوەیەدا بەرچاو کەوتووە کە ئیشەکەن، بۆ ماوەی 3 ساڵە کارمان کردووە. لە ناوچەی هەورامان سەرجەم ناوچەکانی هەورامانمان هێڵکاری کردووە. ڕێگای هاوار کە 17 کیلۆمەترە، نزیکی 13 ڕۆژ ئیشمان تیا کردووە، 21 تەن بایەخیمان تیا بەکارهێناوە. ڕێگای ڕیشن کە گەشتیاریە، سەرجەم ڕێگاکانی کە پێ دەرەوەی شار و ناو شار ئێمە کارمان تیا کردووە. ئێمە ناتوانین سا ئامار بین وەکو بە کیلۆمەتر، چونکە جا شەقامەکانمان یەک side ی تیا بێ، بە دوو side دەبێ، بە چوار side. هەنێ ڕێگا هەیە دوو پێویستی بە دوو هێڵێ، هەنێ ڕێگا هەیە پێویستی بە یەک هێڵێ، هەنێ ڕێگا هەیە ئەگەر چوار side بێن تا 12 هێڵیشی تیا بەکارهێنین. بەڵام بە کۆی ئەو بایەخەی کە سەرف کراوە لە 2022 تا ئێستا کە 3 ساڵەکات، نزیکی بە تقریبای نزیکی 120 بۆ 130 تەن بۆیاخی گەرم و بۆیاخی سارد و بۆیاخی double point مان بەکارهێناوە، سەرجەم ناوچەکانمان کردو. بەس تەنها ئەو شوێنانە نەبێت ئێمە پێش وەخت دەستکەین بە هێڵکاری نووسراوەکەین، سەر ئاڕاستەی سەرۆکاتی شارەوانەکان و ئاڕاستەی بەڕێوەبەرایەتی ڕێگەوبانی دەکەین. بەڵێ. ئەو شەقامانی کە ئاگادارمان کەن و لەو شەقامانی کە پێویستی بە نۆژەن کردو، ئێمە کاری هێڵکاری تیا ئەنجام نادەین، چونکە ئەو بایەخە کە کولفێکی تێدەژ پێی دەچێت تاگاتە دەستی ئێمە، نای بەکاری ناینن لە شەقامێک دوای ساڵ یان چەند دوو ساڵێکی کە نۆژەن بکرێتەوە، بایەخەکانمان هەڵبگیرێتەوە. ئەی کاک سەڵاح، سەبارەت بەو شەقامانەی یاخود ئەو قیرانەی کە خراپ بوون، لەو شەقامانەشا کار ناکەن کە قیرەکانیان خراپ بووە؟ بەڵێ، ئیستا بۆ نمونە داواکارێکی زۆرمان لەسرە بۆ سەر ڕێگای گوندی خێڵی حەمە و تەپەکوڕە و دێکۆن، ئەوە جادێکی بینی. پارێزگای هەڵەبجە و قەزای خورماڵە کە بەسێتەوە بەیەکەوە چەند گوندێکی لەسەر و هاتوچۆیەکی زۆری لەسەر و ماوەی دوو ساڵە داوای هێڵکاری دەکرێت بەس ئێمە بەدواداچوونمان کردووە کە لە پرۆژای وابزانم پارێشی بۆ دەرچوە پێم وابێ کە نۆژەن نەکرێت و ئێمە چاوەڕێکن تا نۆژەن بکرێت و یەکجارێکی بۆیاخەکەن بۆی شۆفێران سوود لە بۆیاخە بۆ ببین ئێمە بۆیاخی نەکەر و پاشان بۆی نۆژەن کرد بۆیاخەکانمان هەڵبگیرێتەوە. بەڵێ کاک مقدم سەڵاح پێم بڵێ پەیوەندیتان لەگەڵ شارەوانی و گەشت و گوزار و ئەمانە چۆنە کە یعنی ڕێگەیەک نۆژەنەکەنەوە بۆ ئەوەی کە بە تایبەت ئەو شوێنانەی کە ناوچەی گەشتیارین خەڵکێکی زۆر گەشتارێکی زۆر سەردانی ئەو شاراکە بۆی ڕێنمایی و تابلۆی هاتوچۆی لێبێت و لەگەڵ بەشەکانی ترا تەنسیقتان هەیە ینی پەیوەندیتان باشە بۆ ڕێکخستنی شەقامەکان؟ بەڵێ ئێمە بە تەوەرە تریش ئاماژەی پێ بەم ئەو کارانەی کە ئەنجامان داوە بەشێکی زۆری مێداکاران و هاوڵاتیان پیان وابێ کە ئەم کێڵکاریانە کە ئەکرێ کۆمپانیا بیان دەستی دەرەکی بێ ئێمە ئەو کارمەندانی کە ئاماژەم پێدا و دە کارمەندە گرێبەسە لەگەڵ خۆم و دوو کارمەندی کە بە دەستی ناوخۆیی کارەکان ئەنجام دەدەین هیچ کۆمپانیایەک و لایەنێکی دەرەکی بیانێکیمان لەگەڵانە بە سپاسەوە کە ئامێرەکانمان بووە دابین کراوە بۆیاخمان بۆ دابین کراوە بە کاری و دەستی ناوخۆیی ئیشەکان جێبەجێ وەکو ئاماژەم پێدا ئێستا حەز ناکەم ناوی شوێنەکان بێنم سەرجەم شوێنەکانمان هێڵکاری کردووە ناوچەی نۆڕڵی سەرچاوی چاوک کە شوێنێکی گەشتیاریە ڕیشێن ئاماژەم بەم شوێنانەدا ئەوەی کە ناوچەی گەشتیاری بێ دەرەوەی شار بێ لە ماوەی ئەم سێ ساڵە تەوامان کردووە ئەم ساڵیش بەشێکی زۆری شەقامەکانی ناو پارێزگای هەڵەبجەمان بۆیاخ کردووە لە بەس شەقامەکان خەت ڕێژ و خەتکە هێڵکاریانەکەن یا تابلۆ شتەکانیش دانێنەوە سەر لە نوێ تابلۆکانیش نۆژەنەکەنەوە ناونیشان و شوێنەکانی کە لەسەر تابلۆکان نووسراوە. بەڵێ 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 دەست خۆش ئێمە بۆ مەسەلەی هێڵکاری بابەتێکە ینی بەم کورتوانەوە ناتوانین تەفاسیل قسەی لەسەر بکەین هێڵکاری فەستی خۆی هەیە ئێمە ناتوانین بەردەوام لە دوانزە مانگەدا هێڵکاری کەین ئێمە لە بەرەی ئاماژەم پێدا ستافەکەم کەمە بە خۆمەوە 14 خۆم بە تەنیا ئەفسەرم لەگەڵا 14 کەسین ئەم 14 کەسە من ناتوانین بیکەین بە دوو تیمەوە دابەشی کەین بەشێک ئیشی هێڵکاری بکات و بەشێک ئیشی سیانە و دانانی هەماکان بکات بۆیە ئیشکان کارەکانمان وا ڕێکخستووە لە وەرزی هاویندا و کاتانێک کە پلەی گەرما بەرزە و ڕێگە پێدراوە بۆ بۆیاخکردن چونکە گەر پلەی گەرما بەرز بێتەوە ڕتوبە هەبێ و شەقامەکان شی هەبێ ئەو بۆیاخە گەر بەکاربێنین پاشان هەڵی دەدا و لێ ئەبێتەوە ئێمە لە وەرزی هاوینا ئیشی هێڵکاری ئەەکەین پاش کە چوینە فەسڵی ڕتوبەت و شێ و بارانەوە دەسەکەین بە دانانی تابلۆ و دانانی هێماکانی هاتوچۆ لە شەقامەکاندا. باشە واتە ئەم پڕۆژەی کە ئێستا کراوەتە بواری جێبەجێکردنەوە کاک سەڵاح وەک دەزانی ئێستا چوونێتە وەرزی پاییز و وەرزی زستانیش تر وردە وردە دێت ئەم پڕۆژەیە تەواو نابێت تاوەکو وەرزی زستان ڕەنگە ئەو سەرمایەی کە بێت ڕێگر نابێت لەو بۆیاخ و یاخود ئەو هێڵکاریانەی کە ئێوەی کەن. دیارە من ئاماژەم پێدا لە سەرەتاوە ئێمە یەکەم ساڵمان نییە و بۆ چەند هەفتەیەکیش دەست بەم ئیشە ناکەین بەرنامە بەردەوام بەشی ئەندازەی شارەکان ئیشی هەڵکاری ئەکات ئەوەی ئەمساڵ فریا کەوتین ئەیکەین ئەوەی فریا نەکەوتین بۆیاخەکان لە مەخزەن هەڵەگرین ساڵی داهاتوو لە فەڵ لە وەرزی کە پلەی گەرما بەرزوە ڕێگەی پێداین بۆیاخەکان دەسەکەین بە هێڵکاری ئێستا لە بەردەم پارکی یاری شاری هەڵەبجە بۆیاخ دەکەین دوای ئەمە گەر گەرمی پێ و بە پێی ئەزموونە هەمانە تەجروبەی شوێنەکە ئەکەین پێویستی کرد بە بەردەوامی لە بۆیاخکردن پێویست نەبووی خێنە ساڵی داهاتوون بە نسبەت پرسیارەکەت لەگەڵ شارەوانی و بەڕێوەبەرایەتی ڕێگەوبان ئێمە تەنسیقی تاوانەیە هەموو پرۆژەیەک پێش ئەوەی دەست بەکار بین ڕاو ڕاوبۆچوونیان وەرگین پرسیاریان لێکن لەسەر شەقامەکان پێویستی بۆ نۆژەن کردنەوە هەیە ئەگەر پێویستی هەبێت لە ئایندێکی نزیکا ئێمە هێڵکاری تیا ناکەین پێویستی بە هەر شتێکی کە بێ هەڵی پەڕینەوە بێ ترافیک بێ بەرزەی پرد بێ بەردەوام ڕاوێژمانەی و هەماهەنگیمانەیە لەگەڵ هەردوو سەرۆکایەتی شانی و بەڕێوەبەرایەتی ڕێگەوبان. کاک سەڵاح وەک دەزانین ساڵی نوێی خوێندن کراوەتەوە، زەرورە و هەروا گرنگە بۆ خوێندکاران کە هێڵەکانی پەڕینەوە دیاری کراو بێت. تا چەند گرنگیتان بەو بابەتەیەوە هێڵەکانی پەڕینەوە دیاری بکەن لەسەر شەقامەکان بۆ خوێندکاران و بەتایبەتی بۆ قوتابخانەکانی سەرەتایی؟ بەڵێ وابزانم لە بەشێک لە راپۆرتەکانی ڕاگەیاندن ئەم بڵاو کراوەتەوە کە کاری هەڵکاریشمان کردووە لە شوێنە گشتەکانە لە بەردەم قوتابخانە باخچەی ڕەوزە مزگەوتەکاندا لەو شوێنانی هەڵی پەڕینەوەماندانەوە خۆی سوودی هێڵکاری چییە بۆ شەقامی سێ سوودی هەیە یەکەمیان بۆ ڕێخستنی جوڵەی ئۆتۆمبیلەکانە سوارڕەوەکانە سەرجەم جموجوڵەکانی سەر ڕێگە و شەقامەکانە ئیتر چی پیادە بێ چی ئۆتۆمبیل بێ سوودێکی تری ئەوەتانە کە بۆ شەو یان بۆ کار بە تایبەتی و شوانەی کە باران بارینە قەراغی ڕێگاکە بیری ناوەڕاستی ڕێگا بێ ئەتوانی بە ئاراسی ینی باشتر شۆفێری بکەیت تووشی ڕووداوی هاتوچۆ نەبیت. ئێمە لە ئێستادا هێڵکاریەکەین بۆ شەقامەکان داوا لە شۆفێران ئەکەین بە پێی ئەو هێڵانە کە دامان ناوە شۆفێری بکەن بە نێوان دوو هێڵدا بڕۆن نەوەکو هێڵەکە بکەنە ناوەڕاستی ئۆتۆمبێل. لەگەڵ ئەوەیشا بەردەوامین لە دانانی هێڵی پەڕینەوە چۆن ئەمانەوێ ڕێکخستن بکەین بۆ جوڵەی ئۆتۆمبیلەکان هێڵی پەڕینەوەش دابنین لەو شوێنانی کە قەرەباڵغی لەسەرە لەو شوێنانی کە شوێنی گشتین هێڵی پەڕینەوە بکەینە کە وردە وردە بە پێی کات هاوڵاتیانیش ئەوانەی کە بەرەوبەرەکەن لە شەقامەکاندا لەو شوێنانە هاتوچۆ بکەن و پەڕینەوە جام بن کە بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ و سەرۆکاتی شارەوانی دیاری دەکەن. کاک موقەدەم سەڵاح پێم بڵێ ئێستا لە هەڵەبجە لە پارێزگای هەڵەبجە مۆڵەتی شۆفێری و تابلۆی ژمارەی ئۆتۆمبێلی سارە و شت هەمووی لە لای خۆتان چاپەکرێ ئەیان نێرنەوە بۆ پارێزگای سلێمانی؟ لای ئێمە لەبەری وتەبێژ نیم تەفاسیلی تەوام لانێ بەس بە پێوەی کە ئیش و کارە و تێکەڵاوی برادەرەکانی خۆمانەی بەڵێ هەموو ڕێکارەکانی دەرهێنانی مۆڵەتی شۆفێری لە بەڕێوەبەرایەتی هاتووی پارێزگای هەڵەبجە لە بەشی مۆڵەت تەواو دەکرێت پێویستیان بەوە نییە سەردانی بەڕێوەبەرایەتی کە بکەن هەروەها بۆ بەشی تۆماریش پێدانی تابلۆ سەرجەم ئیش و کارەکانیان لە بەڕێوەبەرایەتیەکەمان تەواو دەبێت. بەڵێ مقدم سەڵاح عەلی بەڕێوەبەری بەشی ئەندازەی هاتوچۆی پارێزگای هەڵەبجە سوپاس کام بەیانە لەگەڵمان نابووی بە هیوای سەرکەوتن و بەردەوامیتان بۆ کارەکانتان.